ئایا ڕاستە یاری Call of Duty Black Ops ی 6 300 گێگا ئەبێت و لە هەمان کاتە ئایا لە چیرۆکەیدا ڕووداوەکانی یانزەی سپتەمبەری تێدایە؟ نیشاندانی 20 خولەک یاری Dragon Age Veilguard بەڕاستی زۆر زۆر تایبەت بوو و سەرسامی کردم. ئایا زانیاری نوێ دەربارەی یاریەکە چییە؟ ئایا یاری Gears ی دەی جیهانی کراوە دەبێت و لە ڕووی دیزاین و دروستکردنی ئەو شارەی کە چیرۆکەکەی تیایە چۆنە و لە هەمان کاتا دوژمنەکانت چ تایبەتمەندیەکی ترسیان تیادا دروست کردووە؟ دەرهێنەری زۆر بەناوبانگ و دیار و سەرکەوتوو هێدیۆ کۆجیما دەربارەی یاریە چینیەکە Black Myth: Wukong ڕایەکی تایبەتی هەیە. ئایا دەربارەی یاریەکە چی وتووە؟ ئایا ئەم جارە gameplay و یاری Assassin's Creed Shadows چ جیاوازیەکی هەیە لەگەڵ بەشەکانی تر؟ زانیاری نوێ. بۆ زانینی هەموو ئەمانە و زیاتر بینەرمان بن. سڵاوی خۆتان لێ بێ و سلام علیکم، بەخێر بێنەوە هاوڕێیان. من میر عومەرم، ئەمە زنجیرەیەکی تری پرۆگرامی سپەی Gaming ە کە هەفتانە پێشکەشتان دەکرێت. بەڵام پێش ئەوەی دەست پێ بکەین لە یاد نەکەن لایکی ئەم بڕگەیە بکەن، لە هاوڕێکانتان share کەن و ڕای خۆشتان دەربارەی هەواڵەکان لە comment ا بنووسن. ئێستاش با بڕۆین. لە هەواڵ یەکەمان تایبەتە بە زانیاری نوێ دەربارەی نوێترین بەشی Gears of War بە ناوی Gears E-Day کە هەفتەی ڕابردوو لەلایەن showcase ی Xbox ەوانێ ناسیمان. تەبعەن بەڕێوەبەری یارییەکە نیکۆڵ فۆز زانیاری نوێ بۆ ماڵپەڕی GameFile دەخاتە ڕوو، دەڵێت ئەمجارە یارییەکەمان جیهانی کراوە یان نیمچە کراوە نییە هاوشێوەی Gears بەشی پێنجەم، بەڵکو یارییەکە بە شێوەیەک لە شێوەکان با بڵێین هێڵییە، لە هەمان کاتدا چیرۆکی یارییەکە لەناو شاری کالۆنایە، بەڵام شاری کالۆنا دووبارە دیزاین کراوەتەوانێ بە Unreal Engine ی five و وردەکاری زۆر جیاوازی تێکراوە و شتی زیاتری بۆ زیاکراوە، زیندوویەک بە شارەکەوە دەبینین، لە هەمان کاتیشدا ئەڵێن ئەمجارە ئەمانەوێت با بڵێین سیستمی ترس لە یارییەکان زیاتر بێت، لەبەر ئەوەی یەکەم جارە دوژمنی سەرەکی با بڵێن ئەو شارە پەیدا دەبێت کە بوونەوەری با بڵێن Locust ە، ئەیانەوێت وا نیشانی بەن ترسناکە، دڕندەیە، پێشتر ئەم جۆرە بوونەوەرەیان نەبینیوە و لە پڕا لە ژێر زەویەوانێ سەری هەڵەواتەوە سەر زەوی و ڕووبەڕووی بنەوە. واتە لە ڕووی دیزاینکردنی کارەکتەری با بڵێن سەرەکی ئەوی کە دوژمنی کارەکتەرە وایە پاڵەوانی یاریەکەیە، یان ئەو بوونەوەرانی کە هێرشەکەنە سەر شار و ناوچە و وڵاتەکە ترسناکتر بن، وردەکاری زیاتری تێدا بێت و هەنێک لە تایبەتمەندیەکانی بەشە کۆنەکانی ڕابردووی سەرەتا بگەڕێننەوانێ و بەڕاستی هەست بە ترس بکەیت، یان کارەکتەرەکە لە ڕووی دیزاین و شێوە ترسناک بێت، هەرچەند ئەوان قەبارەیان لە مرۆڤی ئاساییش زیاترە. و بە شێوەیەکی گشتیش مات سێرسی لە هەمان کاتا دەڵێت کە یاریەکە دەگەڕێتەوانێ بۆ پێش 14 ساڵ پێش چیرۆکی سەرەتای یاریەکە، واتە ئەم یاری کە ئەیبینین 14 ساڵ پێش بەشی یەکەمە و سەرەتاکانی سەرهەڵگیرسانی ئەم جەنگە و ئەم شەڕە کە ئەو دوژمنە هێرش دەکەنە سەر ئەو ناوچەیە. لە هەمان کاتیشدا یاریەکە خەڵک وا تێگەیشتبوو، gamer ان وا تێگەیشتبوو کە لە ماوەی چەند لە ماوەی یەک ڕۆژایە، واتە کامل چیرۆکی یارییەکە لە ماوەی یەک ڕۆژا، یەکەم ڕۆژی سەرهەڵدانی جەنگەکە، هاوشێوەی یاری Arkham Knight باتمان، بەڵام ئاماژەیان بەوە کرد نەخێر چیرۆکی یارییەکە کە تۆ یاری بە کارەکتەری سەرەکی با بڵێین سانتیاگۆ دەکەی لە هەمان کاتا فینکس، دەڵێ لە ماوەی چەند ڕۆژێکایە، واتە چیرۆکی یاریەکە چەند ڕۆژێکە لە کاتی هەڵگیرسانی شەڕەکە. ئایا تۆ یەکێکی لەو کەسانی کە چاوەڕوانی Gears E-Day؟ خۆم بەڕاستی بەڵێ، بۆی لە سەرەتاوە وانەی لەم بەشەوە دەست پێکەم تا بەشەکانی تریش تەواو کەم و لە سەرەتاوە بزانم هەڵگیرسانی ئەم جەنگ و شەڕە چۆن بووە. دوای نیشاندانی نوێترین trailer ی یاری Metal Gear Solid ی سێی Remake دوای event ی Xbox Showcase، trailer ێکی تریان نیشانا کە باڵین درێژتر بوو، دەیڤد هەیتەر کە پێشتر ڕۆڵی دەنگی کارەکتەری Big Boss سنەیکی گێڕاوە، هاوباسی تایبەتمەندییەکانی تری یارییەکەی کرد، یەکێ لە تایبەتمەندییەکان نیشانی دا کە بە Unreal Engine ی five چ جیاوازییەکی هەیە یارییەکە لە ڕووی گرافیکەوانێ بەراورد بە یەکەم بەش و بەشە original ە ئەسڵییەکە، کە چەند یارییەکە پێشکەوتووە لە دروستکردنی با بڵێین غابات و جەنگڵ و دارستان و ئاو و حەتا ئەو بوونەوەر و تیمساح و دڕندانەی کە لە ناو یارییەکەی ئەیبینیت، لە هەمان کاتا لە ڕووی با. با بڵێین یاریکردن و stealth ەوانێ کارەکتەرەکە هاوشێوی بەشەکەی تر چۆن خۆی بشارێتەوانێ، چۆن با بڵێین بتوانێ بچێتە پشت هێڵی دوژمنەوانێ، چۆن وا لە دوژمنەکانی بکە ئاگایان لێ نەبێت و زەفەریان پێ بەرێ لە پڕا. لە هەمان کاتا باسی لەوەش کرا کە پێشتریش باسمان کرد، هەچ با بڵێین برینێک تووشی کارەکتەرەکە هەبێت یان با بڵێین فیشەکێکی بەرکەوێت یا لە شوێنێکا چەقۆیەکی بەرکەوێت ئەوە تاکو کۆتایەکە ئەو جێ برینە بە دەموچاوێ با بڵێین دیارە بێت و وردەکاریەکی زیاتریشیان کردووە دروستکردنی کارەکتەرەکە و لە هەمان کاتە ئەتوانیت بە سوودبینین لەو پێداویستانی دۆزیتەوانێت تیماری خۆت بکەیت و برینی خۆت ساڕێژ بکەیت و با بڵێن خۆت چارەسەری خۆت بکەیت. لە هەمان کاتا باسیان لە تایبەتمەندێکی زۆر زۆر نایاب کرد ئەویش ئەوەیە دوو شێوازی gameplay جیاواز ئەبینین کە تۆ خۆت هەڵی ئەبژێری بە چ شێوازە یاریی ئەگەر پێشتر یەکی لە هەوادارەکانی یاریەکانی Metal Gear و بەشە کۆنەکانت کردووە ئەوە هەمان ئەو جۆر gameplay ە کۆنە legacy ە ماوەتەوانێ بەڵام ئەگەر تۆ gamer ی تازەیدان پێشتر یاریەکانی Metal Gear ە نەکردووە ئەوە با بڵین لە بینایی هاوێژی کەسی سێیەم و third person shooter تۆ هاوشێوەی ئەم یاریە نوێیانە یاریەکە ئەکەی بۆ ئەوەی یارەکە لێ تێک نەچێن ئەگەر با بڵێن gameplay و تەعامول لەگەڵ دەستکەکە پێ ڕانەهاتبێتی یان دەمێکە ئەو جۆر یاریەو نەکردووە واتە دوو شێوازی ستایلی یاریکردنی gameplay تایبەت بە خۆت نیشانات لە هەمان کاتە یەکێک لە هەرە کارمەندە دیارەکانی دروستکردنی یاریەکە ئۆکامورا دەڵێت ئەمانوێ بەڕاستی gamer ان بزانن کە ئەم یاری Metal Gear ی سێیە کە remake مان کردوتەوانێ چ گۆڕانکاریەکمان کردووە، چ با بڵێن پێشکەوتنێکی بەخۆیەوە دیوە با بڵێن یاریەکە و بزانن کە تیمەکەی ئێمە یان ئەم تیمەی کە لە remake ی یاریەکەیا کاری کردووە حازرە. ئەمەش مانای چییە؟ لەوانەیە با بڵێن hint ێ بێ سەرەداوە بێ کە مەبەستیان لەوەیە یاریەکانی Metal Gear بەردەوامی هەیە و بەشی تریشی لێ بڵاوەکرێتەوانێ. هەر بۆیە دەڵێ هیوادارین gamer ان ڕای خۆیان دەربارەی ئەم تیمە بڵێن کە ئەم remake یان کردو. ئێمە زانین کە دەرهێنەری یاریەکە هیدیۆ کۆجیما بوو، بەڵام چەند ساڵێک پێش ئێستا هیدیۆ کۆجیما لە کۆمپانیای کۆنامی کە خاوەن یاریەکەیە جیا بووانێ، بۆ ئێستا ئەو هیچ پەیوەندیکی بە یاریەکەوە نەماوە. ئێستا کۆنامی ئەیەوێت بەو تیمەی کە دروستی کردووە یاریەکانی Metal Gear دووبارە لە بەشە کۆنەکانەوە بە remake بێنێتەوە، واش دەرەکەوێت بەتەمان یاریەکە دووبارە دروست بکەنەوانێ یان بەشێکی نوێی لێ بڵاوکەنەوە. ڕای تۆ دەربارەی ئەم هەواڵە و شێوازی یاری و gameplay و گرافیک یاری Metal Gear چییە؟ هەر لە Summer Game Fest تایبەت بە event ی Ubisoft gameplay ێکی دوورودرێژتر و ڤیدیۆیەکی ترمان بینی دەربارەی نوێترین یاریان Assassin's Creed Shadows کە لە ڕێگەی ئەم gameplay وانەیە زیاتر ئاشنای یاریەکە بووین. تەبعەن وەکو پێشتر زانیمان کە دوو کارەکتەری سەرەکیمان هەیە، دانێکیان پیاوە دانێکیان کچە یان با بڵێین ئافرەتە، کە ئافرەتە با بڵێین کارەکتەر ئافرەتەکە کچەکە ناوی ناویە و شینۆبیە و شێوازی یاریکردنی ئەو خێرایە پشت بە stealth ە بەستێ، واتە بچێتە پشت هێڵی دوژمنەوانێ بە نهێنی کار بکات و با بڵێین دوژمنەکانی بێ دەنگ و بێ ڕووبەڕووبوونەوە لە ناو بەرێت، واتە توانای نییە کە ڕووبەڕووی چەند دوژمنە بێتەوە لە هەمان کاتا و ئەوان بیبین و ئاگایان لێ بێ، بەڵام ئەتوانێ سوود لە سروشتی دەوروبەری ببینێت و بەو پێداویستیانەی کە پێیەتی دوژمنەکانی لە ناو بەرێت و بەتایبەتیش سروشتەکە، وەکو وتمان لە ڕووی هێز و جەستەوانێ ئەو توانایی نییە، بەڵام زۆر لێهاتووە، خێرایە، با بڵێین لەشی سووکترە تاکو بتوانێت دوژمنەکان بەو شێواز و ستایلی خۆی لەناو بەرێت و چەنەها چەکی تایبەت بە خۆی هەیە کە بەکاری هێنێت خزمەتی شێوازی شەڕەکەی ئەکا. بەڵام لە هەمان کاتا gameplay ترمان بینی یاسوشیمان بینی کارەکتەرە پیاوەکە ئەویان جیاوازە ئەویان ڕاستەوخۆ دەڕواتە ناو با بڵێین بەردەم دوژمن هێڵی دوژمن ڕووبەڕوویانە بێتەوانێ لە کاتێکا زیاتر ڕووبەڕووی زیاتر لە دوژمنێکە بێتەوانێ پتەوە بەهێزترە و کەمتر با بڵێین خۆی دەشارێتەوانێ یان stealth بەکاردێنێ واتە ئازادیە بە تۆوە بەخشن کە لە نێوانیانە کارەکتەرەکان بگۆڕیت و و لە هەمان کاتیشا دەڵێن زۆربەی mission ەکان ئازادی کە کە کامیان یاریەکەی شێوازی ستایلی یاریکردنی تۆ چۆنە بەو شێوازە ئەتوانی یاریکەی ئەمەش یەکەم جار لە یاریەکانی Assassin's Creed Shadows ببینین کە دوو کارەکتەری جیاواز تیابێت و بەدڵی خۆت لە نێوانیان بگۆڕی بەڵێ هەنێکی پێویستە بە یەک کارەکتەر یاریکەی بەڵام زۆربەی mission و مەرحەلەکان و ئەرکەکان ئەتوانی بیان گۆڕی لە هەمان کاتا هەنێ لەو چەکانەیان نیشانە کە کارەکتەر یاسوکی بەکاری دێنێت بۆ نمونە گەر شمشێر بێ شمشێری کەتانا بەکاربێنێت یاخود با بڵێین چەکی کانبۆ و لە هەمان کاتا یاسوکی دەتوانێت تفەنگیش بەکاربێنێت چونکە لەو سەردەمەیا تفەنگ هەبووە لە دوورەوانێ. ئەتوانیت تفەنگ چەک بەکاربێنیت و دوژمنەکانت لەناوبەریت و بە شێوەیەکی گشتی ئەوەی کە ئێمە دەیبینین ئەم جارە یاری Assassin's Creed Shadows جیاوازە لە ڕووی gameplay ەوانێ لە ڕووی بیرۆکەوانێ و پێشتری وشتمان چوار وەرزی تێدایە چوار وەرزەی ساڵ و هەر وەرزێکیش شێوازی یاریکردنی تۆ بە تایبەتی لە ڕووی stealth ەوە ئەگۆڕێت چونکە بە زستانان ئاو ئەیبەستێ ناتوانی مەلە بکەی و لە هەمان کاتیشدا لە بەهار و با بڵێین هاویندا ئەوە پوش و پەڵاش و گیا زۆرە بێت توانی خۆی تیا بشاریتەوە واتا بەپێی تێپەڕبوونی کەش و هەواش تۆ ئەبێ شێواز یاریکردنێ بگۆڕیت و ئەوەشمان زانی کە زیاتر نیشانیانە تۆ گروپێکی تیمێکی سیخوڕی تایبەت بە خۆت دروست دەکەی ئەینێریتە هێڵی دوژمن بۆی زانیاریت بۆ کۆبکاتەوانێ دەربارەی ناوچەکە دەربارەی دوژمنەکان بۆی کە ڕۆژی بۆوێ شێواز یاریکردن و ناوبردنی دوژمنەکانت ئاسانتر بێت. ڕای ئێوە دەربارەی ئەم زانیاریە نوێ و ئەم gameplay ە نوێیەی یاری Assassin's Creed Shadows چییە؟ ترس و دڵەڕاوکێیەک بۆ کۆمەڵگای gamer انی Call of Duty دروست بووە کە دەنگۆ بڵاو بووان یاری Call of Duty Black Ops ی 6 300 گێگا یان زیاترە لە 300 گێگا بەڕاستی ئەمەش زۆر زۆرە ئەبێت تۆ بەشێکی console ەکەت یا بەشێکی کۆمپیوتەرەکەت بۆ ئەم یاریە دابنێی چونکە بەڕاستی زۆر زۆرە 300 گێگا بەڵام هەنێک پێیان وابوو نەخێر ئەمە لەگەڵ یاریەکەیا Warzone یش download دەبێ بۆیە بووە بە 300 گێگا بەڵام بە شێوەیەکی فەرمی کۆمپانیا ئەوەی ئاشکرا کرد نەخێر یاری Call of Duty Black Ops ی 6 لە کاتی بڵاوکردنەوە 300 گێگا نابێت کەمتر ئەبێت و هەوڵیان ناوە کەمتری بکەنەوانێ و ئەو 300 گێگای کە بینیشتان ئەوە یاری Warzone و Modern ی دوو Modern ی سێ پێکەوە ئێنجا لە 300 گێگا زیاترە لە هەمان کاتیشدا مێڵەر با بڵین لەگەڵ ئامات سکرۆسی هەنێ مەعلوماتی تریان دەربارەی یاریەکە خستە ڕوو کە پرسیار لەوە کرابوو لەبەر ئەوەی ئێمە ئەم یاریە چیرۆکەکەی باسی جەنگی کەنداو دەکات ئایا ڕووداوەکانی یانزەی سپتەمبەر ئەبینین واتە ئەو دوو فڕۆکەی کە خۆیان کێشا بە دوو با بڵێین بورج یان دوو باڵەخانەی بازرگانی لە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئەو هێرشە تیرۆریستی ئەوان وتیان ئێمە یاریەکانمان ڕاستە لە ڕووداوی ڕاستەقینەوە وەرگیراوە یان کارەکتەری ڕاستەقینەی تێدایە بەڵام یاریەکەی ئێمە چیرۆکەکەی لەسەر خەیاڵ دروست کراوە بەڵام سوودمان لە هەنێک ڕووداوی ڕاستەقینە و جەنگی ڕاستەقینە لە یاریەکانی Black Ops ا سوود لێ وەرگرتووە بەڵام ڕووداوەکانی یانزەی ستەمبەر ی تیادا نابێت و بەشێک نابێت لە چیرۆکی یاریەکە و نیشانیش نادرێت تەبعەن ئەمە وەکو وتمان لەسەر دەمی با بڵێین بەرپرسانی Call of Duty دەبێت کە ئەوەش مێڵەر و ئەماتیە یان ئەماتە بڵێم ماتە بۆیە جارێ نازانین چاوەڕێ دەکەین بزانین چ ڕووداوێک چ با بڵێین کەسایەتیەک چ شوێنێکی تر لە یاریەکەیا بێت بێگومان هەموویمان نیشان نایەن ڕای تۆ دەربارەی ئەمە چییە کە ئەمە هەواڵێکی باشترە کە یاریەکە 300 گێگانیە و لە چیرۆکەکەشیا ئەم ڕووداوە مێژوویە دیارە سیاسیەشی تێدا نییە. یەکێ لە هەرە یاریە دیارەکان کە نیشانیان نا لە Summer Game Fest و بەتایبەتیش لە event ی Xbox ئەویش یاری Dragon Age Veilguard بوو بەڵام trailer ەکە یەکەمجار سەرنجڕاکێشە بوو بەڵام دوای ئەوە gameplay ەکی 20 خولەکیان نیشانا بەڕاستی یاریەکە ئەگەر بەو شێوازە بێ زۆر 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 سەرنجڕاکێشە تەبعەن بۆ ئەوی نازان یاری Dragon Age Inquisition کۆدا بەشی بووە باشترین یاری ساڵی 2014 لەلایەن کۆمپانیای BioWare ەوە دروست دەکرێت و یاری سەرکەوتنی سەرکەوتوو تریشیان هەیە دەڵێن ئەم بەشەش هاوشێوەی بەشەکانی تر پێک هاتووە لە شەش هۆز کە تۆ یەکێ لە هۆزەکان هەڵەبژێری کارەکتەرەکە دروست دەکەیت و و هەر هۆزێکیش ڕەگێکی قوڵی چیرۆکی تایبەت بە خۆی هەیە لە ناو قاڕەیە لە ناو کیشوەری ثێداسا دەبێت یاریەکە لە پاییز بڵاو دەکرێتەوە پاییزی ئەمساڵ بۆ PlayStation 5 و Xbox Series X و Series S و کۆمپیوتەر و ئەمجارە دەرهێنەری یاریەکە کۆرین بوش ئاماژەی بۆ کرد بۆ IGN کە یاریەکان هاوشێوەی بەشی ڕابردوو جیهانێکی کراوە نابێت بەڵکو یاریەکە هێڵی دەبێت بەڵام ئەو ئەرک و mission ەی کە پێت ئەبەخشن هەنێ لق و پۆپی تری لێکەوێتەوانێ کە هەنێ ئەو ناوچەیە تۆزێک بگەڕی یان شتێک ئەو ناوچەیە بگەڕیت و بزانین ئەو ناوچەیە بە چ شێوازێ دروست کراوە و شێوازی چۆنە و هەنێ mission و ئەرک و مەرحەلەی لاوەکیش لەناو ئەو ناوچەیە هەیە بەڵام هاوشێوەی یاریەکەی تر یاریەکی کراوە یان نیمچە کراوە نابێت بە ویستی خۆت تیایدا بسوڕێیتەوانێ بەڕاستی وەکو لە gameplay ەکەی ئەیبینن وەکو دەبینن ئەو کارەکتەری کە یاری بە کارەکتەرێکی ڕەشپێستە. بەشێکی چیرۆکی یاریەکەیان نیشانا و بەشەکەی تری gameplay بوو لەسەر شێوازی ڕووبەڕووبوونەوەی کارەکتەرەکە و بۆ دوژمنەکانی بەکارهێنانی هەنێ تایبەتمەندی و جادوو. لە هەمان کاتا دیمەنی ئەو ناوچەیە یان ئەو شارە زۆر زۆر تایبەت بوو، وردەکاریەکی یەکجار زۆری تێدایە. یاریەکە دەتخاتە کەش و هەوایەکی یاریکی RPG و بەڕاستی خۆشم دیقەتمە شتێک لە یاریەکان یان با بڵێن شتێک با بڵێن theme ی یاری هاری پۆتەر یان Lord of the Ring یان لەو جۆر یاریانی تێدایە. هەرچەند یاریەکەش یاریەکە کە باسی سەردەمانێکی کۆن دەکات و چەندها بوونەوەری با بڵێین سەیر و سەمەرە و خەیاڵی و دڕندەی تێدایە. خۆم بەڕاستی زۆر gameplay ەکەم بەدڵ بوو، زۆر تایبەت بوو. ڕای تۆ دەربارەی gameplay ەکە و یاریەکە چییە؟ ئایا دەرهێنەری زۆر سەرکەوتوو و بەناوبانگ هێدیۆ کۆجیما ڕای چییە دەربارەی Black Myth Wukong؟ تەبعەن ڕای خۆی دەربارەی یاریەکە بڵاو کردەوانێ و بە شێوەیەکی زۆر باش باسی یاریەکەی کرد. ئێمە نازانین ئایا پێشتر بە شێوەیەک لە شێوەکان یاریەکەی نیشان دراوە، بەشێکی با بڵێن قوڵتری لە یاریەکە بینیوە، بەڵام وتی هەر لە سەرەتاوانێ کە ئەم یاریە چینیەم بینی بەڕاستی سەرنجی زۆر ڕاکێشام و لە هزر و لە خەیاڵ و لە مێشکما یاریەکە مایەوە لەو کاتەوە. لە هەمان کاتا ئەوەی کە بەدڵم بوو ڕەنگی یاریەکە، effect ی یاریەکە، بەردەوامی و پەرەپێدانی یاریەکە و بەڕاستی هەستێکی پێبەخشیم کە ئەم یاریە جیاوازە لە یاریەکانی تر و شوێنی خۆی کردەوانێ لە دڵی هێدیۆ کۆجیما. تەبعەن ئەم یاریە کۆمپانیایەکی چینی دروستی دەکات و باس یەکێ لە ئەفسانە ڕۆمانە کۆنە چینیەکان دەکات کە کارەکتەری سەرەکی کارەکتەرێکە کارەکتەرێکی مەیمونیە کە لە ناو جیهانێکدایە بە دوای ئەفسانێکی کۆندا دەگەڕێت و لەو گەشتەی تووشی چەنەها دڕندە و بوونەوەری سەیر و سەمەرە و خەیاڵی دەبێتەوانێ و یاریەکانیش یاریەکەش نزیکە شێواز یاریەکەی لە یاریەکانی Sekiro یان یاریەکانی با بڵێین نزیک بن یاریەکانی God of War. و ئەم کۆمپانیایش ئەوەی جێی سەرنجە ئەو ئەزموونە گەورەی نییە کە یاریکی گەورە و زەبەلاحی triple A ئاوا دروست کە، بەڵام بە پێی و gameplay یانەوە و trailer انەی کە لە ماوەی ئەم چەند ساڵەی ڕابردووە بینیمان یاریەکی بەڕاستی سەرنجڕاکێشە. ڕای دەربارەی ئەم هەواڵە چییە و ئایا هێدیۆ کۆجیما پێشتر شتێکی بینیوە و ئەوەنە یاریەکەی بەدڵە و ئاوا مەتحی دەکات یاخود نا لە کاتێک کە کۆمپانیاکە یەکەم یاری گەورەیەتی؟ ڕای دەربارەی ئەم هەواڵە چییە؟ و لێرەدا هاتینە کۆتایی سبەی Gaming ی ئەم هەفتەیە، بە هیوایەوە بەدڵتان بووبێت، چێژ و سوودیشتان لێ بینیبێت، بەڵام لەیاد نەکەن لایکی ئەم بڕگەیە بکەن و لای هاوڕێکانتان share ی کەن و ڕای خۆشتان دەربارەی هەواڵەکان لە comment ا بنووسن و ئەگەر لە یوتیوب وانەیە بینەرن subscribe ی کەناڵ بکەن و زەنگۆڵەکە چالاکەن بۆی ڤیدیۆکانتان بە ئاگادارکردنەوە پێبگات و ئەگەر لە social media کانی تروانێ ئەوە لایک و follow ی هەژمار لەیاد نەکەن. من میر عومەرم لە سبەی Gaming ەوانێ. سلام علیکم.